لا کوردستان 24 و لەگەڵتان بەڕێزانم گەشتی هەواڵەکانتان پێشکەش دەکەم کاتتان باش. لیژنەی دارایی پەرلەمان عێراق پڕۆژەیاسای بودجەی لەگەڵ مستەفا کازمی سەرۆک وەزیران عێراق تاوتوێ دەکات. ئەحمەد سەفەر بڕیارداری لیژنەی دارایی پەرلەمان عێراق با کوردستان 24 ڕاگەیاند ئەمڕۆ لیژنەکەیان لەگەڵ مستەفا کازمی سەرۆک وەزیران عێراق کۆدەبێتەوە و تاوتوێی کارەکانی ئامادەکردنی پڕۆژەیاسای بودجە دەکەن. ئەحمەد سەفەر گوتیشی کە سەرۆکی پەرلەمان عێراق و بەشێک لە لایەنە سونەکان سورن لەسەر ئەوەی کە نابێ بەبێ چارەسەرکردنی کێشەکانی هەرێمی کوردستان لە بودجەی گشتی پەرلەمان دەنگ لەسەر پرۆژەیاساکە بدات. بڕیار هاتیە دان کۆ ئەم دلگەل بەڕێز سەرۆک ئەنجومەنی وەزیران بەڕێز کازمی و وەزیرێ نەفتێ و پلاندانانێ و وەزیرێ مالیە و ئەمیندارێ گشتیە مەجلیس وەزارا ئەم دێڕینین دا او گهورینیت ما چیکرینیت نا پروژه بودجه دا ام گنگشی الگل حکمت بکین ام تفاهم الگل بکین پشتینگه دا او پروژه چید بو کتل سیاسی او جده بو چونیت خود سردن و ام دیمه کمبین گلوان جیه بد فا اجبرن دی پیش بینید کم کو دو ماهی که به هفته اف پروژه بخت بردنگ دانه هرچند سروک پرلمانی و چند پارلمانتار اجید لجنا دارایی و برادر اتمه سنه جید بیجن که جلسه پارلمانی ناچه بد اگر کشا بشه بو جهرم چاره سر نه اتکرنه.